باس لە شێوازی گەشەپێدانەکەین بە کەسایەتی تاک و هەروەها ئەو توانا شاراوانەی کە لە ناخی ئێمەیە ڕەنگە هەریەک لە ئێمە چەند توانایەکمان هەبێ بەڵام تواناکانمان شاراوە بێت چۆن و بە چ شێوازێک کار لەسەر توانا شاراوەکانمان بکەین بۆ ئەوەی کە وەگەڕی بخەین تامو دواتر کۆمەڵگا سوودی لێ بینێ لەگەڵ ئەوەشا هەریەک لە ئێمە ئەمانەوێت خاوەنی کەسایەتیەکی بەهێز بین چۆن بتوانین گرنگی بە کەسایەتی خۆمان بەین گەشەپێدانی کەسایەتی مەبەست لێی چیە؟ ئەم بابەتانە تاوتوێکەین لەگەڵ زۆر بەڕێز کاک عەدنان بەرزنجی کە بەڕێزیان پسپۆڕی بواری پەروەردەن ئێستا لە ستۆدیۆ ئامادەن. کاک عەدنان سڵاو لێ بێ و بەیانی باش. بەخێر بێی کاک زۆر بەخێر بەیانی باش. سەرچاوانمان. کاک عەدنان ئەمەوێت دەستپێکی گفتوگۆکانمان لە گەشەپێدانی کەسایەتیەوە دەست پێ بکەین. کە باس لە گەشەپێدانی کەسایەتی ئەکەین با بزانین مەبەست لەم بابەتە چییە؟ ئەگەر من بتوانم بمەوێت لە مناڵیەوە دەست پێ بکەم با بڵێن مناڵ چییە؟ مناڵ تۆ کە لە دایک ئەبێ ئیتر بینایەکە دروستێکەیت تۆ ئەڵێی چەند چەند توانایەکی تایە بەڵێ توانای زۆر زۆری تایە مناڵ لە لە لایەکەوە توانی بڵێ دەریایەکە لە لایەکەوە توانی بڵێ بینایەکە لە لایەکەوە توانی ئەتوانی بە زۆر شت بیشوبهێنی بۆ لەبەرەی دەریاکە لەبەرەی دەریاکە لە جوانی لە باشی لە لە هەموو شتێک هەموو نەوعێکی تیایە هەموو شتێکی باشی تیایە ئەتوانیت زۆر سوودمەند زۆر سوودمەند بێ بۆ خۆی و بۆ کۆمەڵگەکەی ئەتوانێ بینایەک بێ ئەوەنە پتەو بێ کە بە هیچ شتێک نەڕوخێ یان ئەتوانێ بینایەک بێ ئەکرێ بینایەک بێ کە بە هەوایەک بە ڕەشەبایەک بڕوخێ ئەمە مرۆڤە بەڵام ئەوەی کە لێرە گرنگە کەسایەتی چۆن بدۆزینەوە چۆن گەشەی پێ بکەین هەر لە مناڵیەوە پێویستی بۆیە لەگەڵ دایک و باوکیا زۆر نزیک بێت هەموو مناڵێک لە لە دوای سێ ساڵیا پێویستی بەوەیە کە دایک و باوک لە 11 هەزار وشەی بۆ بۆ باس کەن لەگەڵیا بن ئەمە ئەکاتە نزیکەی سێ چوار لاپەڕە کتێب کە گەیشتە کە گەیشتە پێنج ساڵ تەمەنی بوو بە پێنج ساڵ ئەو مناڵە هەر ڕۆژێ یانزە هەزاری بدرێتێ ئەبێ چەند بێ وەکو ئەوە 11 هەزار دیناری بینێ کە بوو بە پێنج ساڵ بزان بۆ ماوەی دوو ساڵ چەندێک پارەی هەیە بەڵام ئەو کاتە زمانی هەیە ئەو کاتە زانستی هەیە ئەو کاتە لە 3000 11000 وشە لەسەر هەموو شتێک تۆ قسە ئەکەی ئینجا ئەتوانی ئەوی بۆ پڕکەیتەوە تەبعەن ئەمە بەس دایک و باوک نییە ئەو ئیتر ئەکەوێتە ڕەوزە و ئیتر ئەچێتە ڕەفیق و ئیتر ئەمانە بە هەمووی پێویستەکا کە ڕۆژانە ئەمەنەی هەبێ ئەگەر هینیان کردووە لێکۆڵینەوەیان کردووە لەسەرەوەی ئەو مناڵانەی کە کەم قسەیان لەگەڵ ئەکەن واتە ڕۆژانە 500 وشە 600 وشەیان لەگەڵا باسەکەن بڕۆ وەرە نانەکە بخۆ بەڵێ. بخەوە نازانم چی بکە ڕامەکە ئەو بکە. باشە. ئەم مناڵە کابێ بە پێنج ساڵ ئەچێتە مەکتەب سەیرەکەن سەیرەکە هەر خۆی ئەو توانای ئەوان هەیانە ئەم پێی نییە ئەم ئەو توانایی نییە بۆ پێی نییە لەبەرئەوەی کە ئەو وشانەی کە هەیە کە کە پێویست بوو بیدرێتێ پێی نییە ئەو دەوڵەمەنییە نییە وەکو ئەوانی تر لەم کاتەیا ئەبێت بە مناڵێکی مشاغب، ئەبێت بە مناڵێک سەر لێشێواو لەگەڵ ڕەفیقەکانیا شەڕەکا و دەستەوەشێنێ و زۆر شتی ترەکە. ئەمە جێی داخە گەر گەر دایک و باوک ئەو ئیهتیمامە نەیەن لە مناڵیەوە بە مناڵەکەیان. کاتێک کە گەورەتر ئەبێ تەبعەن ئیتر لە مەکتەب و لە ڕەوزەیا ئەبێ ئیش لەسەر ئەوە بکەن بزانن ئەم مناڵە توانای لە چیایە. ئەم توانا بە چیە دێسێت ئەدۆزرێتەوە؟ باشە ئەو وشانەی کە تۆ باسی لێوەئەکەی مەرجە لە زاری دایک و باوکەکە و خێزانەکەوە بێتە دەرەوە چونکە ڕەنگە ئێستا مناڵ لە تەمەنێکی زۆر مناڵیەوە ئامێرە زیرەکەکان بەکاربێنێ ئیتر بە زمانی دایکی بێ گوێ لە چەند بابەتێک بگرێ بە زمانێکی بیانی تر بێ ئەمانە ڕۆڵی تریانە بێ لەسەرەوەی کە ئەم مناڵە هزری فراوانتر بێ لە کاتێکا کە ئەگاتە ئەو قۆناغانە ئەو سەرلێشێواوەی کە بەڕێزت باسی لێوەئەکەی بەرۆکی بەردات و نەیگرێت؟ خۆی ڕۆح ڕۆحی مناڵ زمانی دایکیەتی باش. ئەو شتانەی تر زیایەیە کاڵەم بینایەکە ئەگەر بێت و زمانی دایک پتەوییە بۆ مناڵەکە قوەتە توانایە ئەو سابتەیە کە ئیتر ئەو مناڵە بە هیچ ڕەشەبایەک بە هیچ شتێک ناکەوێ بەڵام کە ئەڵێی زمانی تر ئەوە جوانیە ئەوە مەنزەرە مەنزەر پەیوەندی نییە بەسەر پتەوی شەخسیەتەوە مەنزەر چەند جوانە کە من دانیمارکی و کوردی قسە ئەکەم بەڵام گرنگە کە کوردیەکی باش قسە بکەم گرنگە کە مناڵەکەم کوردیەکی باش قسە بکا بەڵام گرنگ جوانە کە زمانێکی تر قسە بکە مەنزەر جایە لەگەڵ توانا تواناکان بە زمانی دایک بە ڕۆحی دایک دایک و باوک خوان بۆ مناڵ کاڵێ مناڵ چۆن گەورەکان خوایەگە بینن جوانە گەورەیە بەهێزە بەتوانایە ئەم شتانەیە. مناڵیش دایک و باوک وا ئەبینێ ئەمە خوای منە ئەوای بینێ ئەنجا چەند ناخۆشە ئەو ئەو خوایە کە بێتاقەت بێ بێزار بێ کە توانای نەبێ کە هێزی نەبێ کە کە شتی پێ نەبێ کە شتی بۆ باس نەکا کە یارمەتی نەیا زۆر قورسە بێ هەروەکو بۆ گەورەکان چۆن ئەڵێ خوا پشتی تێکردم ئیتر ئا بەو شێوەیە لەبەرئەوە زمانی دایک دایک بەڵێ. زمانی دایک زۆر ڕۆحی شتەکانە ڕۆح پتەوی مناڵەکەیە پتەوی کەسایەتەکەیە. زۆر باشە ئێمە باسی لایەنێک ئەکەین زۆر گرنگە ئەویش توانای کەسێتیە یاخود چۆن ئێمە گەشە بین بە کەسێک و بتوانین دوایی تواناکانی لێ وەربگرینەوە ئەمەش لە سەرچاوەی خێزانە وەکو بەڕێزە ئاماژەو پێ ئەو مناڵانەی کە زۆر تەندروستن کە بتوانین ئێمە گەشەیان پێ بین توانایان لێ وەربگرینەوە لە دوای چ تەمەنێک ئیتر پێویستە ئەم منداڵە یاخود ئەم کەسە هەرزەکارە تواناکانی بەکار بێنێ و لە تا چ تەمەنێکیش پێویستە ئەم خێزانە گەشەی لەگەڵا بەردەوام بێ بتوانێ وەکو کەسێتییەک بەردەوام هەوڵی لەگەڵا بات؟ مناڵ لە سکی دایکیەوە قسەی بۆ بکرێ لە دوای لە دایک بوونە ئیتر قسەی بۆ بکرێ ئەچی بەڕێوە باسی بۆ بکەی هەوا خۆشە و جەو جوانە و شت جوان ئەو دارە جوانە و ئەو ماڵە بەرزە و ئەو ئیتر ئەم شتانە وردە وردە کە ئەڕۆی بەڕێ قسەی بۆ بکەی هەتاکو ئەو کاتەی کە ئەبێ بە 18 ساڵ لە دوای 18 ساڵ ئەبێ پڕ کردبێتەوە ئەبێ ئەوەنە مشکلە و نەیەشتبێ ئەبێ چونکە ئەو کاتە بینای دروست بووە بینای سابت بووە ئەو کاتە ئەگەر بتەوێ وەکو ئەم بینایە چۆن ئەڵێ ئەتەوێ بیگوازیتەوە بۆ نمونە شتێکی شتێکی خراپ جاری وا بیرەکەیتەوە ئەڵێی ئەو مناڵە بۆ بە 18 ساڵ ئێستا درۆ ئەکا ئەبێ ئەو درۆیە لەناو بەری بەقەر ئەوە ئەو بینایە قورسە کە ئەیگوێزیتەوە وەکو لە فەیلەسوفی فەرەنسی ئەڵێ بەقەر ئەو بینایە قورسە کە ئەیگوێزیتەوە چۆن ئەتوانی ئەو بینایە بگوێزیتەوە ئەگوێزرێتەوە بەڵام زۆر قورسە بۆ لەبەرەوەی لە بناغەوە ڕێک دانەنراوە ئەمەیە بابەتەکە کە چەندێک لەگەڵ دایک و باوک نزیک بێ و قسەی بۆ بکرێ و ئەو لەو کاتیان گەشەکانی ئەزانی چییە ئەزانی لە چیا پێشەکەوێ ئەزانی لە چیا توانای هەیە لەوێ ئەدۆزرێتەوە بەڵام کۆمەڵە شتی تریش هەیە بەرنامەی تریش هەیە گەر لەگەڵا بەکاری بێنی لەوانە بۆ نمونە وێنە وەرزش بۆ نمونە تۆ دانیشی لەگەڵیا ڕەسمێک ئەکەن بەیەکەوە شەرت نییە ڕەسمەکە جوان بێ ئەڵێی ئا ڕەنگەکەی جوانە ڕەنگەکەی سوورە ئا تۆ حەزت لەو لەو ڕەنگەیە وردە وردە ئەو مناڵە ئەمە یانزە شتەکە پڕە بێتەوە لێیان جگە لەوەش ئەو مناڵە بۆ باسەکە لە پڕێکا ئەڵێ حەزم لەوەیە لە پڕێکا ئەڵێ ئەوە توانم تۆ خۆی نازانێ بەس دایک و باوک ئەزانێ لەوێ چییە یا مامۆستا لە مەکتەبە لە شوێنەکە بەهۆی نزیکیەکەیەوە ئەوە زانێ کە ئەم مناڵە لە چیا باشە ئەو ئەنجا ئیتر بەیەکەوە کار بکەن بەیەکەوە دایک و باوک و مامۆستا لەو کاتەیا ئەتوانن گەشەیەکی تەواو بەم مناڵە بدەن. زۆر باشە ئەمە باسمان لە تەمەنی مناڵی کرد لە تەمەنی گەورەییا با کەمێک قسە لەسەر کەین بۆ نمونە گەورەکان چۆن بتوانن کەسایەتی خۆیان بەهێزتر بکەن گەشە بە کەسایەتی خۆیان بەن ئەو توانا شاراوانەی کە لە ناخی کەسەکانا هەیە چۆن و بە چ شێوازێک بتوانن تواناکانیان بۆ نمونە بدۆزنەوە بزانن لە چ بابەتێکا بەهرەیەکیان هەیە توانایەکیان هەیە بۆی دواتر لە ڕێگای ئەو بەهرە و توانایانەوە هەم خۆیان هەم کۆمەڵگاکەیان سوودی لێ ببینن. بەڵێ هەر وەکو بیناکە کە باسم کرد کە پتەو بوو گرنگی خۆی هەیە وایە ئەگەر مناڵ لە مناڵیەوە تواناکەی بدۆزێتەوە لە مناڵیەوە لە پێنج ساڵی و شەش ساڵیەوە بیبەی بۆ ئەو شتەی کە ئەتوانێ کە دۆزیتەوە لەو کاتەوە کە ئەتوانێ ئەو شتە بکا لەو کاتە قوتێکی زۆر زۆر باشی بۆ دروست دەبێت کە کە بوو بە 18 ساڵ دوایەوە ئەگەر ئەگەر لە فوتبۆڵا زۆر زۆریش باش بێ ئەگەر لە هەر شتێکا زۆر زۆریش باش بێ مدەیەکی کەمی هەیە تا خۆیەکا بەو ئەستێرەی کە پێویستە بەڵام ئەگەر لە پێنج ساڵیەوە بیناکە بە جوانی ئەگەر لە پێنج ساڵیەوە برتان بۆ ئەو شوێنەی کە ئەو مناڵە توانایەکی هەیە تیای ئەو کاتە 15 ساڵە هەیە تۆ بۆ گەشەپێدانی ئەم مناڵە ئەم مرۆڤە لە دوای ئەو کە بوو بە 18 ساڵ و 19 ساڵ ئەم کەسێکی پتەوە کەسێک کە ناڕوخێت توانای هەیە شتە زانێ. ئەگەر بەو شێوازە نەبێت تەمەنی مناڵێکی. ئەگەر ئەتوانێ لە تەمەنی گەورەیا توانێ قەرەبوو بکرێتەوە؟ ئەتوانێ بەڵێ بە دڵنیایەوە لە هەموو کاتێک ئێمە هەتا ئەمرین هەر ئەبێ فێر بین ئەمە مەکتەبە ژیان مەکتەبێکە ئەوە ئەکەوێتە سەر ئەوەی چەندێک ئەخوێنیتەوە، ئەو خوێندنەوانە چییە کە تۆ بەدوای ئەکەوی، ئەوە چییە کە ئەتەوێت بەدوای کەوی، حەز لێیەتی، ئینجا بزانە خۆی ئەڵێ کە حەز هەبوو ئەبێ motivation هەبێ بۆچی بۆی کە توانات هەبێ بۆی یان کە توانات هەبوو ئەبێ حەز ئەبێ حەزی بۆ دروست کەی ئەگەر با بڵێن من حەزم لە لە شتێکە لە نازانم چ شتێک بڵێم لە فتبۆڵا تازە من فریا ناکەم ببم بە ئەستێرێک ئەگەر بمێ بم بە ئەستێرێک بەڵام کە حەزم لێتی ئەگەر. ئەگەر ڕانەکەم ڕۆژانە ڕۆژانە سێ کیلۆمەتر چوار کیلۆمەتر ڕانەکەم ناتوانم بڵێم ئەچم یاری فوتبۆڵەکەم بۆ لەبەرەوەی کە ئیتر من ڕاناکەم من هەوڵی بۆ نایم ئەبێ هەوڵەکان خۆمان بێین بۆ ئەوە ئەبێ لەسەری بخوێنینەوە بێ پێش خۆمان پێش خەین ئەبێ خۆمان چاڵێ motivation هەوڵی دافعێکمان هەبێ پاڵنەرێکمان هەبێ. با باسێکی ژینگە و کۆمەڵگا بکەین تا چەند ئێمە بێسا باسی خێزانمان کرد و باسی کەسێکمان کرد کە چەند تەندروستە خێزان پەرەی پێ با تا بتوانێت تواناکانی بەکار بێنێ ژینگە و کۆمەڵگا تا چەند ڕێگەیەکن و دەرگایەکی گەورەن بۆ ئەو کەسە بتوانێت تواناکانی بخاتە ڕوو بەڕێزتان لە دانیمارکیش ژینگە و کۆمەڵگای ئەوێتان بینیوە و کەسایەتی ئەوێشتان بینیوە لێرەش کەسایەتی لێرەتان بینیوە تا چەند ئەمە کاریگەری هەیە؟ زۆر زۆر لەبەرئەوەی کە تەبەن زۆر شت هەیە بۆ ڕوخاندنی مرۆڤەکانە دروست بووە بۆ نمونە جوێنان سوێن خواردن بۆ ئەمانە شتێکە بۆ ڕوخانی مرۆڤەکان زۆر ئاسانە زۆر هینە ئیتر لە چواردەور کە سەیرەکەی ئەم جوێن بۆیە ئەو جوێن بۆیە ئەمە یەکێکە لە ڕوخاندنی یەکتری ئەبێ ئەم milieu ە پاکەیتەوە ئەبێ ئەم ژینگەیە پاکەیتەوە ئەبێ کە لە شوێنێکا دانیشتی لە پۆلایە لە دەرەوەیە لە چواردەوری مناڵەکەتە ئیتر ئەبێ دایک و باوک جوێن نێن ئەبێ ئەو دەور و پشتە ئەبێ هیچ کەسێک ئەوەنە زمانیان پاراو بێ تەبەن مرۆڤ ئەگەر وشەی جوانی پێ بوو ئەگەر مناقەشەی پێ بوو ئەگەر شتی جوانی پێ بوو بیڵێ پێویستی بۆ نییە سوێن بخوا ئەگەر وشەکانی ڕاستی بوو دروست بوو پێویستی بۆ نییە سوێن بخۆی بڵێ نازانم سوێن بخوا بۆی کە ئەمە وایە ئەمە ڕاستیە من قسەی لەسەر کەم بەڵام کاتێک کە پێی نەبوو ئەو کاتە بە سوێن یا کە پێی نەبوو هیچ شتێک پێ نییە جوێنێ یا ئەم ئەم شتانە هەیە ئەبێت تۆ هەوڵ بێ ئەم milieu ی بۆ پاکەیتەوە milieu ش بۆ نمونە پۆل لە پۆلا زۆر گرنگە کە ئەوەنە زانست هەبێت مناڵەکان ئەوەنیان پێ بێ ئەوەنیان پێ بدرێ ئەوەنیان بێ کە قسە بکەن لەگەڵ یەکتریا کە مناقەشە بکەن کە توڕ یانی ئەوانەش سەر کە چەند کەسێ توڕەیە لە پۆلایە لە دەرەوەی لە شوێنانە ئەیبینی ئەم توڕەبوونە هیچیە هی ئەوەی کە زۆر جار هی ئەوە کە زۆر شتی پێ نیە بیڵێ کە توانای خۆی لە ئاستی ئەوانی ترا نابینێ هەندێ جار هی ئەوەیە هەندێ جار هی تەبەن لیان و زۆر شتی تر هەیە کارەکەتە سەرەوە ئەمە بابەتێکی ترە بەڵام ئەگەر بێین باسی گەشەپێدانی مرۆی بکەین ئەگەر باسی ئەوە بکەین ئەم مرۆڤە ئەگەر توانای هەبێ، ئەگەر قسەی زۆر پێ بێ، ئەگەر حەزی هەبێ، ئەگەر دوای حەزەکانی خۆی بکەوێ، ئەگەر پتەو بێ لە ڕووی زمانە، لە ڕووی زانستە، لە ڕووی پەروەردەییە، لە ڕووی عاتفییە، ئەگەر بینرابێ بە جوانی، ڕۆژانە بینرابێ، بەتاڵ کرابێتەوە، خۆشەویستی پێ درابێ، ئەم مرۆڤە تووڕە نابێ. موناقەشەی جوانەکە، قسەی جوانەکە، لەسەر خۆیە، هێمنە، بێزار نییە، بێتاقەت نییە. بە پێچەوانەشەوە ئەگەر هات وانەی نەبوو ئەو کاتە ڕەنگە توڕە بێ، ڕەنگە دزی بکا، ڕەنگە شەڕ بکا، ڕەنگە بێ باوەڕ بێ، ڕەنگە زۆر شتی تری negative. بەداخەوە گەر بە هیوام کەس وا نەبێ. زۆر باشە کەواتە بە شێوازێکی گشتی کاک عەدنان وەکو دوایین پرسیاری ئێمە چۆن ئێمە گرنگی بە کەسایەتی خۆمان بەین پێویستە لەسەر هەر تاکێک بە تایبەتتر لە تەمەنی گەورەیە باسمان لە تەمەنی مناڵی کردووە بۆ نمونە بڵێین هێشتا درەنگ نییە بۆ ئەوەی کە من بگەم بەو کەسە پاڵەوانانەی کە کردوومە بە پاڵەوانێک لە ژیانی خۆما. زۆر ڕاستە هیچ کاتێک درەنگ نییە بەڵام ئەوەیە کە ئەستێرەیەکی جوانی گەشاوە بۆ وڵاتەکە دروست نەبێ ئەوە جیاوازە بەڵام هیچ کاسێک هیچ کاتێک گرنگ نییە درەنگ نییە بۆ ئەوەی کە بتوانی گەشە بە خۆ بەی، بەڵێ لە ڕێی خوێندنەوە یەکەم شتە، هەوڵدان بۆ ئەو ئەو شتەی کە حەزی لێیە کە توانات تیا هەیە، ئەمە دووەم شتە، ئەگەر بێت و ئەو کەسانەی کە ئەو شتەی کە تۆ ئەتەوێ بیکەی بۆ نموونە تۆ ڕۆژنامەوانێکی ئەگەر بێت و ڕەفیقەکان هەمووی بکەی بۆ وانە ئەو کاتە توان حەزت بۆ دروست دەبێت زیاتر motivation دەبێ ئەو کاتە ئەچیتە ناو بوارەکەوە بچیتە سەر ئەو ڕێگەی کە خۆت حەزی لێیە جگە لەوە ئەبێ بخوێنیتەوە ئەبێ ئاستی خۆت بگەینی بەوانی تر بۆی کە کە هاتیتە ئەو ناوە هەست بە کەمی نەکەی هەست بەوە نەکەی کە ئەو باشترە لە من یا من باشترم لەو تەبعەن هەموومان وەکو یەک شتە زانین هەموو هیچمان لەو لەوی ترمان زیرەکتر نییە بەتواناتر نییە تەنها ئەوەی کە لە مناڵیەوە بە تواناکانی پێی بەخشراوە یارمەتی دراوە ئەوانەن کە ئەتوانن زیاتر کار بکەن مەسئولیەتیان زیاترە. زۆر باشە. دەستەکانت خۆش بێ سپاس بۆ تۆ دەستت بە خۆش هیوای بێ. ئەوەی کە هەمووی بتوانین وەکو تاک و خودی خۆی تواناکانی بەکار بێنێ تاوەکو بتوانێ کەسێکی ڕۆشنبیر و کەسێکی بەتوانا بێ لەناو کۆمەڵگا دووبارە سپاس بۆ دەستت ئامادەبوونت خۆش بێ. زۆر.